گشت ئەو مرواریانەی ڕۆژانێک بە گەرمی نیشتیمانەوە بوون و غوربەت دایبڕیون، لەم بەرنامەیەدا کۆیان دەکەینەوە و دەیانکەینەوە بە گەرمی نیشتیمانەوە گەر بۆ چەند ساتێکیش بێ. ئەڵێ زۆر قژی زەرد سەرنجی ڕاکێشاوم، زۆر قژی زەرد سەرنجی ڕاکێشاوم، زۆر چاویشین داویە پرشنگ لە چاوم، زۆر چاویشین داویە پرشنگ لە چاوم. ئەمە شتێک ئەی ئەمەیان بە باوکی هەتیو بم بە دراوسێی ئەو دیو بم ئەو مەعقولە تخوا. هەر بە زۆر ئێ بە زۆر ئێ کابرا کوژێ بچێ ئەو بێوەژ نەبێنێتەوە. دەوڵەتی مصر لەسەر ئاوا دوو وشەی وا هونەرمەندەکە ئەوەستێنن لە ئیشکردن. تەجمیدیەکە. بەڵێ تەجمیدیەکە، یعنی نایەڵێ بۆ ماوەیەک، تەنانەت ئەخرێنە مەحکەمەوە. نازانم ئەگەر تا چەند ئاگداری ئەم قەزایە عەرەبیانە بی، بەڕاستی من ئەوانەی هونەرمەندانن لە کورد و لە عەرەب و لە ئینگلیز و هەمویان هەواڵەکانیان ئەزانم، لەبەرەوەی فۆلۆیانەکەی بۆی هەواڵەکان بزانی، ئەگەر هەر نەبێ شتێک لەوانەوە فێربین. بەڕاستی من لەگەڵ چەند هونەرمەندێکا باسم کرد، وتم ئەوە بۆ شتێکی وا ناکەن، با بێ بە بیرۆکەیەک لەمە دوا هەر کەسێ، تەنانەت بۆ ئەکتەر زۆر بووە، دەرهێنەر زۆر بووە، مصور زۆر بووە، یعنی لە هەموو نوعەکان بەبێ ئەوەی هیچ ئیجازەیەک هەبێ یەکسەر دێن خێرا ئەو جۆبە وەرەگرن. یعنی ئەبێ قانونی هەبێ، ئەبێ چەند چۆن ئەڵێی، نیشانەیەکی تیا بەدی بکرێ، بڵێن ئێستا تۆ گۆرانی بێژی بۆ نمونە کاکە هەچی تا ئێستا نەمان بینیەوە لەو گۆرانی بێژانە کە دێنە سەر، وەکو بەڕێزتان فەرمووت کاک زاهیر کە یەکەم جار دێنە سەر تەختەی شانۆ یاخود دێنە سەر تەلەڤزیۆن، پێیان ناوترێ بەهرەمەندێک یان دەنگبێژێ، یەکسەر پێیان ناوترێ هونەرمەند. یعنی بەڕای من خۆزگە هونەرمەندیش ناوی هەبوایە، وەکو چۆن هونەرمەندی گەورە بچوو بچووکترە، ها یعنی ئەم صفاتانە بووە، ئەمانە نییە لە لای کوردا بەڕاستی. یەک گۆرانی وتووە، یەک گۆرانی وتووە بە گۆرانیەکە سەرکەوتوو بووە، سەرکەوتوو بووە، ناڵێن خوانەخواستە ناخۆش بوو، زۆر خۆش بووە، بەڵام بۆ گۆرانیت چووە قیممەوە فڕی، ئیتر ئێمە پەراوێز خراین. ببورە من یەک ڕەئم هەیە بەڕاستی. مادەمێکی ئەو شەڕە لەگەڵ ئێمە ئەکەن، مادەمێکی ئەو شەڕە لەگەڵ ئێمە ئەکەن، یعنی من تا ئێستا چەند جارێک وتومە من ئامادەم کۆنسێرتێ بکەم، هەموو خێر و بێرەکەی خۆتان ژێ دروستکەن بە کێ ئێمە کەس نەیوتووە بەڵێ بەسەر چاو. بەڵام ئەگەر بڵێم وەڵاهی من عەقڵی فڵانە حیزبم و بۆ فڵانە کەس گۆرانی ئەڵێم و بۆ فیسارە کەس گۆرانی ئەڵێم، هەمووی دەرگاکەم بۆ خاتە سەر پشت بەخوا تا مەتار بەسەر شانم. بەرنامەی مروارەکانی غوربەت، دووەم بەرنامەم، هونەرمەندی گەورە محەممەد عەباس باران بوو، ئەوەی خاوەن ناگرێکی پێخۆڵەمێش. باشە باوەڕت بێ چەند نامە، چەند لەوانەیە ئێستا خۆی گوێی لە دەنگمان بێ کە بەرنامەکە ببینێ، چەند نامەم بۆ هاتوو توانە ئەوە ماوە؟ بەڕاستی ئەوە ئێستا ئەو پەیوەندی کرد، ئەوە جەنابێتی کاک عەباس. بەڵێ، بیرۆکەی ئەوەم بۆ هات، وتم یعنی چەند جارێک کۆمەڵی هونەرمەند هەن لە ئەوروپا و ئەمریکا، ئەوانە هیچ کەناڵێک نایگاتێ، کەناڵەکانیش ئێستا وای لێهاتووە تەنانەت ئەم گەنجە جوان و ئەوەی هەموو گیانیان ئەها چۆن ئەڵێ پلاستیک سێرجەری ئەم شتانەیە و قۆزن و گەنجن و ئەوانە ئەیهێنە سەر شاشە. کاک زاهیر گیان من و تویان بۆ چییە کاکە ئێمە هیچ تەجریبە؟ چیا لە ماڵە، چیا لە ماڵە شەڕاڵ درا بە تەنافە؟ بەڕێزتان لەگەڵ کوام لە هونەرمەندەکانە هاوتەمەن و زۆر یادگاریتان تا ئێستا ماوە و بە بەردەوامیش هاوڕێن تا ئێستا پێکەوە ماونەتەوە؟ وەڵاهی ئەو کاتەی من مەسەلەن بڵێن لەگەڵ کاک زانای مەحموو هەژار زۆر برادەر بووین، لەگەڵ کاک سەباحی سنتور، کاک بەختیار سەرسپی، ئیتر ئەوانەی کۆنەکان هەمووی بەیەکەوە بووین. ئێستاش پەیوەندیتان ماوە؟ بەڵێ، بەڵێ، لەگەڵ کاک سەلام حەمادی، کاک سالاری برای، مامۆستا ئیبراهیمی کەمانچە، مامۆستا دلێری کەمانچە، کاک ئاسۆی جەمالی موختار بەزمنی کامێرەمان، بڵێن ئیتر زۆرن، یعنی ناتوانم ئێستا هەموویم لەبیر نێ، بەڵام ئەوانەی کە بەیەکەوە بووین زۆرمان ئێستاش دانیشین کۆمێنت و شت بۆ یەکتری و قسەی خۆش و یادی بەخێر کاک نەجم هۆگر، ئەوە دراوسێش بوون بەیەکەوە، تەقریبا 2 ساڵ بەیەکەوە بە پێچوین بۆ دایرەوە هاتینەوە بەرامبەر ماڵی ئێمە بوو. ئیتر زۆر لە هونەرمەندەکان، جا ئەو کاتە ئێمە وا فێری مۆسیقا و گۆرانی بووین، کوا پارە و شت هەبوو ئەو کاتە، یەک مەنجەڵ یا پراخ یان ژیپە ئەپێچرایەوە و من بیرمە گۆرانی ناناوانابێم تەسجیل کرد، کاک بەهجەت یەحیا، کاک عەدنان کەریم، ئەچوینە ماڵێکەوە لە ماڵەکان دانیشتین و تر ئەو سەر و پێ و ژیپە و ئیتر هەچی. حاضر بووە ئەو کاتە دائەنرا و گۆرانەکەمان تەسجیل دەکرد و وەکو ئێستا نەبوو یەک میکرۆفۆن. غەریبی تەنەکەچی یادی بەخێر، ئەمڕۆی لە هەموو ڕۆژە خۆشتر، یەک میکرۆفۆنی بە تانکەکە بۆ هێنایتە خوارەوە و ئیتر گۆرانیبێژ و مۆسیقی چواردەوریان لێ ئەیا و گۆرانیمانەوە. وەڵای ئەگەر ڕەسمی ئەو کاتە بمایە ئێستا حەیامان ئەچوو. جاری وا بوو فاینەکی عەلاگەوە دانیشی، ئەوەنە گەرم بوو گۆرانەکانمان تەسجیل ئەکرد، یەعنی نەمانێش کەس بمان بینێ لەوێ، خۆمانە گۆڕی خێرا و هاتنە دەرەوە، گوێمان لە گۆرانەکە گرتەوە، دوا ئەو نان خواردنەوە تر ئیسراحەتمانە کرد، مێشکمان وەڵا غەڵەتە ئەبێ جارێکیکە بیکەینەوە. ئیتر جاری وا هەبوو گۆرانیەک 12 13 سەعاتی پێ چوو. واقعا وا بوو. یعنی من ئەم جارە لە ستۆدیۆکەی کاک گۆران وانە خەریک دەستکەم بە گریان، یەک وشەم غەڵەت کرد، وشەیەک لە باتی س شم وت، ئیترەوە بەشەرە غەڵەتەکە و شعرەکەم بەدەستەوە بوو، وتم ئاه ئەبێت تەسجیلی کەین، وتی نانا کاک بەرهەم بوەستە، لە باتی ئەو سێ لە شێ بڵێ تەواو. بەخوا هەر لەوێ وتم لە حونجە ئەچوو، دوایی بۆ لەیان وتم، وتم ئەمە خۆمم، ئەوە منمن. منم. ئەوە چۆن منمن؟ یعنی کاک بەرەم گیان، ئەم تەکنەلۆژیا تازەی کە دامەزرا بە تایبەتی ئەم لەتلەتکردنی گۆرانیە، ئەمە وەختی خۆی ئەڵێن بۆ یەکەمین جار بیرۆکەی مایکل جاکسن بووە کە لە چەند جارێکا کە گۆرانیەکی وتۆتەوە لە بەشێکیا هەڵە بووە، نازانم 20 و چەند جارێک 30 و چەند جارێک وتوێتەوە تا پێی چاکردوون. ئەڵێن بیرۆکەی ئەم بووە، ئەو کەسەی کە کاری تۆمارکردنەکەی بۆ کردو ئەم بیرۆکەی بۆ هاتووە، هەی بیرۆکەکە لەوە وەرگیرا، ئەگینا جاران یەک جەڕە بوو. خۆ من سەردەمی دوای ڕاپەڕینم، جیلی دوای ڕاپەڕینم، لە دوای ئێوەم، ئێوە بەڕێزتان پێش ڕاپەڕین بوون، یعنی هونەرمەندی ئەو سەردەمن. هی ئێمەش وا بوو، یەک جەڕە ئەچیتە تیپی مۆسیقای سلێمانیەوە لەناو بۆ تۆمارکردن، لە ئەوەڵەوە ئەبوایە هەناسە لە خۆ ببڕیا، هەمووی دەوت ئەگەر هەڵێ بوایە سەر لەنێ ئەبوایە لە ئەوەڵەوە بەڵام ئێستا ئاوا بۆت لە دلەتەکەن. ئەمەڵ خان، ئەو چێژەی کە دەست پێ ئەکەی لە هەوڵی گۆرانیەکەوە، من یەک تەبیعەتم هەیە کە گۆرانی ئەڵێم لە هەوڵی شیعرەکەوە کە ئەڵێم هەتا نەگەمە ئاخری چێژەکەی ناتوانم دەربڕم. ئۆی ئیحساس، ئیحساسە، ئیحساس. ئەو چێژە ناتوانم. مەسەلەن تۆ شیعرەکەی باسی خۆشەویستیەکە، باسی ئەم دوو خۆشەویستەکە لە ئاخریا ئاهێکی پێیاتۆ کە ئەم دوو خۆشەویستە بە یەک گەیشتن یا بۆ یەکە بن یا دنیا باشترە بێ یان بە هەر شێوەیە بێ، هەتا نەگەیتە ئەو چێژە خۆش ئاداکە ناکەی. زۆر. بۆیە گۆرانی ئێستا سارد و سڕە. سەیری گۆرانی ئێستاکەن، سەیری ئەگەر دیقەتی گۆرانی ئێستاتان نابێ، گۆرانی بێژەکە لە یەکەم کۆپلا وەکو ئاخری نییە، کۆپلەی کۆتایی نییە، هەستەکەی شتێک لە دەم و چاویا هەیە، نەوعێکی تر گۆرانیەکە ئەڵێ یا ئادائی گۆڕیوە. ئەوە ساڵەکەی نازانم. کاک تەسەورەکەم هەتا ئێستا بەڕێزتان لەگەڵ زۆرترین پەیوەندیت لەگەڵ زۆرترین هونەرمەندانە مابێتەوە، بە حکمیەوەی پێم وابێ یەکێک لەو هونەرمەندانەی ئەلمخەضرەمونە ها پێگەیەکان نایەتان لە ناو شاری سلێمانیا مایتەوە، وایە پەیوەندی بەڵێ. کاک دانە و کاک بەرهەمە عازم، حەزم لێیان نییە و ڕەفیقاتیشیان ناکەم. العكس هو صحيح کاکە گیان، ئەزانم کەوانیە پێچەوانەکەی ڕاست. هەر بژی دەرتەمەند درێژ بی کاک دانا گیان. ئەی بەڕێزتان لە ئەڵمانیاوە هیچ هاوڕێی وات هەبووە تا ئێستا مەسەلەن لە کوردستانەوە کە جێت هێشتووە تا ئێستا پێی نەگەشتیت و لەی شوێنەکەنەوە بینی بێت و پەیوەندیت نەمابێت زیان بۆی بگەڕێی؟ هاوڕێ هەمن هەن، بەڵام خۆشبەختانە وەلو خۆشبەختانە نا ببوورە، بەڵام بەداخەوە کەمن کە کەمیشن هەوڵم ماوە بیان دۆزمەوە، زۆریشم لە هاوڕێیان دۆزیەتەوە هەتاکو ئێسەش لەگەڵ هەمویانە، لەگەڵ هونەرمەندەکانی هاوڕێمە لە هەج وڵاتێک بن لە هەر شوێنێک بن گوێم لە دەنگیانە و گوێیان لە دەنگمە. جار جارە تەلەفۆنەکەین بۆ یەک و ئاگامان لە هەواڵی یەکە. کاکە من سایەق تەکسی بووم کاکە. کاکە من حمایەکەم خوایە. شەو من تەکسیم گێڕاوە لە سلێمانیە، شەوێکیان بڕواتان بێ ئەمە بەسەر خۆما هاو زۆر شت هاتووە کە لە بیرم ناچنەوە. خۆشیشە شەوێکیان لەسەر سیەکە مناڵێک دەستی لێ ڕاگرتم وەستام، وەکو کە وەستام وتی خاڵە ئیشەکەی، وتم ئا خاڵە گیان، وتی دەسەرەکەم ئەچین دایکم و برا بچکۆلەکەم هەڵەگرین. چوومە کۆڵانەکەوە دەرگای سیارەکەی کەیتەوە گڵۆپەکەی ناوی داگرسی ئۆتۆماتیک. باشە دایکە بە مەلەتکەیەکەوە هاتە ناوە و دەرگاکەی کرد و سەیری ئاوێنەکەی وتی وی بسم الله. وتم ئاخۆ چی ڕوویا؟ وتی خۆ تۆ ئێستا لە تەلەفزیۆنەکە بووی چیەکەی لێرە؟ ئەزانی؟ لە پۆلی دووی سەرەتایی بووم، مامۆستا زاهیر برای مامۆستا ئەنۆ قەراخی یادی بەخێر، باوکی کاک دیاری، دیاری قەراخی، و شعرێکی هێنا بوو، وابزانم شعرەکەی مامۆستا ئەحمەد هەردی بوو. امتحانێ کردین، امتحانی ئەو بڵێن دیتر. ئاخری ساڵ بوو ئیتر دەرەجەی بۆ دانا ها تاقمی سرود بیرتە تاقمی سرود. بەلێ بەلێ. ئیتر یەکەم جارم بوو منی هەستام تێوێ ئەم شیعرەم بەدەمەوە بۆ بخوێنیتەوە. کوڕێک ئەیخوێنەوە، کوڕەکە خەڵکی بانە بوو، ناوی ساڵح بوو. ئەو کوڕە دەنگخۆشی مەکتەب بوو. بڵێن ئەو کوڕە ئیتر دائیما لەگەڵ مامۆستا قارب مستەفا بەڕەحمە بێ ئیتر شتەکانیان هەموو بە گۆرانیەوە. شیعرەکە ئاوا دەستی پێکرێ و دایە گیانە باوکمە بۆ کوێ ڕۆشتووە من و تۆی لێرە بەجێشتووە خۆ من هێشتاکە باوکم نادیوە ئەو یەکمان وەرنەناسیوە لەگەڵ ئەو یەکمان باش نەناسیوە کە ئەمەم وت من ئیتر کاک ساڵحی فەقیر باوی نەما. مامۆستا وتی ساڵح تیاوتی لەمەلا تۆ گۆرانی نام ئەبێ بەرهەم بێنە. ئیتر لەوە وردە وردە دەستم کرد بە گۆرانی، یعنی وەکو لە ناو برادەر و ڕەفیق و دۆستەکان. مامۆستا زائید وتی ئەبێ تۆ لەمەولا گۆرانی بێژی سنف بی. لە پۆلا هەچێکمە ئیتر دەستمان پێکرد ئەی ڕەقیب و واوەتەن و برایینە و حەچیە بوو ئیتر جاچوینە لای تەختە ڕەشەکەەوە یەک سەلامیشمانە کرد قاسمانە بە عەرزە عەینەن عەسکەر. خۆتە بە هین نازانی کاک هێبەرم خۆتە بە گەورە نازانی بەسەریان. من قەت خۆم بە گەورە نەز شەرمن بوو مناڵێکی زۆر شەرمن و دایمەش جوانیان گۆڕیم یعنی نییە. نا بەسم ئەوە نییە ببوورە ها جاری وایە لە کلاسا لە مەکتەبا کە مامۆستا شتێکە پێڵە جارانەوە نەخۆش بوو کەیان و بچۆتە باشیر لە لای مدیر بێنە ئەو تاوسی خۆ فشەکردەوە. ئەوە با ئەوە با با ئەوە هەبوو ئەوە حتا لە پەیجەکەشمان نووسیومان لە شوێنەکە کوڕ ئەو کوڕە بوو یا کچ ئەو کچە بوو لە مەکتەب مامۆستا بڵێ تەختە سڕەکە لای تۆ بێ. ها تەختە دەوامی بەیانیان و نیوەڕان هەبوو. جا من و من کاک ماهر حەسەن ڕێزم هەیە بە کاک ماهر حەسەن مراقیبی پۆلەکەمان بوو. ئاه برا. منیش یاریدەدەری بووم. هۆنێ مراقیب و یاریدەدەر هاستم. وەڵا وەزع باش بووە. وەڵا ئیتر نییە کاک ماهیر تەختە سڕەکەی نەئەیانێ شەو بیبەمەوە بۆ ماڵی خۆمان. جا چییە کرد ماهیر؟ ڕێزم هەیە بۆ کاک ماهیر لێرەوە. تەبعەن من و کاک ماهیر لە پۆلی یەکی بدایە بە یەکەوە بووین تا سێ متەوەسەت. لە یەک شعبە و لە یەک شوێنە بە لە یەک مەکتەبە. ئیتر کاک ماهیر ئەی وەرە لەفەیە قاوەرمەم بۆ بکڕە لای ئەمە لای قاورمە لە بەردەرگا تەختە سڕەکە دەیەمێ ئەمڕۆ بیبێتەوە بۆ ماڵی خۆتان. وی بەرتیلی جارێکیان بە ڕەحمە بە حاجی مەکی حاجی مەکی هات بۆ مەکتەب وتی کێ دەنگی خۆشە ئەمانە وتیان ئەمە دەنگی خۆشە وتی دە باشە ئاهەنگێکی نەورۆزمان هەیە لە نادی موەندیسین وابزانم ئەوسا پێیانەوە ڕیاسەی جامیع. ڕیاسەی جامیع. باش شتێکی وا بوو. من بووم لەگەڵ کێ لەگەڵ کاک عەتا چاوشین ڕێزم هەیە. ڕێزمان بۆیان. ئێتر بە حساب تەمرینمان کرد و لەگەڵ لە دار تەلەب و ئەمانە و حەفلە ئەکەین لەوێ. وەڵای تر بەیانی هەستام دەستە جلی کوردیم لەبەرا بوو چووم بۆ بەر ڕیاسەی جامیعە بمکەنە ژوورێ ئەوەنێ دوو کەس وەستاوە لەبەر دەرگا. بەلێ. وتیان بڕۆ کوڕم تۆ دایک و باوک و کەسێکی گەورە لەگەڵانێ نابێت چیتە ژوورەوە منیش ئیتر ئەوەنە فەقیر بووم قسەم نەکرد چووم لای شیشەکانەوە بە عاقلی وەستام ئاوە وەختێکم زانی حاجی مەکی هاتە دەرەوە هەرە گەڕای و گۆرانی بێژێکمان دیار نییە گۆرانی بێژێکمان نەهاتووە منیش ئاوا دەستێکم بۆ ئاکردم حاج ئەوسا حاجی نەبوو وتم عەلێ فەنی وتی گیان ئەوە چیەکەی لێ وتم وەڵا ناکردمە دژۆکە وتی ماڵی باوانتان شێوە ئەوە گۆرانی بێژەکەمان یان 10 ساڵ بووم یان 9 ساڵ بووم بە تەواوەتی لە بیرم نایە. کاک بەرهەم کاکە حەمە یادی بەخێر خاڵە حەمە. بەڵێ یادی بەخێر. یادی بەخێر ڕۆحی شاد بێت. شتێکی زۆر هین ڕوویا من کەسێکم کۆچی کردبوو لە دانیمارک بەڵکو لە لەندەن تازێشتیان لە کۆبنهاگن بۆ دانابوو بە پێوەی کە کەسی نزیکەمانە و چوومە ئەوێ کە چوومە ئەوێ هۆڵێکیان گرتە بوو بۆ تازیەوە قەرەباڵغ بوو منیش بە پێی ئەوەی کە ساحب تازیە نزیکە بە پێ وەستاوم بە خێراتنی خەڵک و ئەوانەمان کرد کاکە حەمە یعنی بەخێر کاکە حەمە لەگەڵ یەک دوو برادری خۆیان هاتوومانە بە خێراتنم کردنەوەمانەوە وەڵا کاتێکم زانی کوڕێکی ماڵەکە هاوتی کاک کاک دانا کاکە حەماڵە بێ ئیشم پێیەتی منیش زۆر بەهێنیەوە نییە. حەزین حەزین زۆر. حەزین ئا حەزینی تو ئەو شتانە. چۆم وتی جۆ بێنە ئیشم پێدا وتم ئەمر خاڵە گیان وتی. دەوڵ و زوڕنای شت نابێ ئەوە ئێمە هەردووکمان لە تەعزیەکەشا بوو؟ کەسێکی نزیکمان عەمری خوای من و کوڕێکی خزمان هەڵبژاردین وتیان چۆن مەلاکە بێنە مەلاکە ماڵان لە کوێ بلای مەکتەبی ڕۆشنبیر مەلا مەحمووی ناو وەختی خۆی لە ئیزاعی بەغای خۆ دەنگێکی زۆر خۆشی هەبوو تر منی چوم لە دەرگاکەم ما خێزانەکەی هاتە دەرەوە وتم وەڵا مامۆستا تەعزێمان هەیە و فڵانە کەس عەمری خوای کردووە وتی بەسەر چاو با تیکەی نان خوای زێتە دەرێ ئێمەش لەبەر دەرگا وەستاین حازر بوو دەستنوێژی شت و بردمان و لە ڕێگا مامۆستا وتی تۆ کێ من خۆم پێ ناسان وتی ئەها تۆ دەنگ خۆشەکەی وتم وتی وتم مامۆستا وتی وتم وەڵاهی تۆ دەنگ زۆر خۆشە بۆ مەقامات ئیتر مامۆستا دەستی پێکرد ئەیا جارەتەن ئەلەو تەشعورینە بیبالی یەک دەنگیشی هەبوو ئیتر منیش بۆ مەسەلەوە و ئەو کوڕی خزمیشمان سایەقی سایەقیە کرد من لە تەنیشتەوە بووم کە گەشتینە بەر مزگەوتەکە ئیتر چەقەنەمان لیا حەیەک بابا حەیەک ئەلم ڕا عەمە ئەو عالەمە سەیرێ کرد مامۆستا سەعد فەقیرە چاوی نەبوو گەشتێتە بەر مزگەوتەکە نەیە بڕیەوە بە هەردووکمان پیاوانە ماڵی مامۆستاوە مزگەوتەکەی دوای کابراکی خزماناتی من ئێوەم نادۆ بۆ شاییا مەلا بێنم ئاخر ئەی هاوار ئەمەکەی وەختی ئەوەیە. ئەو ڕۆژیان لەگەڵ حاجیان لەگەڵ یادی بەخێر حاجی مەکی وتی دانا لە لای کاک مەریوان بووین مەریوانی شانۆکار مەریوانی دایم یادی بەخێر ڕێزم هەیە وتی دانا چیەکەی وتم وەڵا ئەمر کە حاجی وتی بڕۆ با بێکۆ بچین بۆ تازێ وتم بە سەرچاو بڕۆ با بڕێ چی سارۆ پێ وتم ئا وەڵا ڕۆشتین تازێ لە شەمحێدین کاکە لەگەڵ چووم بە کۆڵانەکەەوە مناڵ دوای سیارە کەوت ئا ئەوە حاجی مەکیە و حاجی مەکیە قەرەباڵغی ڕوویا و چوینە ژوورێ و ساحب تەعزێن لەگە حاجیان بینی بوو بە پێکەنی ئیتر لە تاوە مەلا چی بکە بە جدی مەلا چی بکە وتی ڕەحمەتی شوێنی ناوەڕاستی بەهشتە چکە تازەکەی پر بوو لە پێکەنین زانی زۆر بە جد چی بکە ئیحراج بوو نەزانی ئەو خەڵکاوی پێکەنی بەڕاستی بەچی پێکەنی تاوان نەک پێی پێ بکەنن بەو هەموو دەورە جوان و ئەو هەموو ئیشە جوانانەی کە کردبووی ها لەناو هەموومانە. بەڵێ. یەکێک لەو شتانەی کە هەیبوو لەم ئاخریا کە هاتبووەوە بۆ سلێمانی کرێچێکی هەبوو خانووەکەی بۆ چۆڵ ناکرد. کرێچێکی هەبوو خانووەکەی بۆ چۆڵ ناکرد چوو بوو بۆ لای وتبووی بە قوربانە بم چەنە پارە ئەوێ 1000 دینارە چەنە ئەدەمێ خانووەکەم بۆ چۆڵ کە ئەویش داوای 5000 دیناری کرد. جا کڵاشک وتی ئاخر جا چون کڵاشکۆفێکی پێ بوو پاکێ کردەوەی حاجی ئەمە جگەرە هەڵەگرێ. بۆ ئاخرین شەڕیان بوو لەبەر حەدیقەکە ئیتر کابرا ئامبازی حاجی مەکی ببوو کەوتوەت بۆ کزلیانی خەڵکیش دوور خەڵکی دوو خستوەتوی کەشکۆڵە کەشکۆڵە وەرە ئەم حاجی کورە ئێدە باشە کاک دانا تخوا تۆ هینەکەمان بۆ بڵێ سەردەمێ بوو. سەردەمێک بوو بێ نەما بوو باخچەی ژیانم. بێورتا بوو ناوێلا نەی بولبولەکانم. گۆرانی ئیدمان بۆ بڵێ. دە گیاناکەم سەرێ بێنێ. لێوم مەگیژێکی تینووە بۆ مژینی لێوەکانی تۆ تووە. لێوم مەگیژێکی تینووە بۆ مژینی لێوەکانی تۆ تووە. سەرت بنێ بە سنگماوە گیانەباتە ئەتوانم بۆ ناو دوورگەی چاوەکانی تۆ بڕێوانم. هەموو دنیاوە تۆنەکە بوو. حازم لێتە حازم لێتە خۆشماوێی تا دوارادەی خۆشەویستی خۆشەویستی. بەس کاک زاهیر من یەکەمین جار کە بەڕێزتانم بینی جارێکیان لە. دەستگیرانار بووم بەرەو ماڵی خەزورمە ڕۆشتمەوە. سواری پاسی ئەو کاتە پۆڵەنی هەبوو، نازانم ئێستا ما بێیان نا. ئێمە هەموو دانیشتبووین لە دوای دواوە یەک جێگە هەبوو، پیاوێکی ئیختیار دانیشت بوو. کاک زاهیر هاو دوو زەرفی بەدەستەوە بوو، هەر وای کرد هەر وای کرد کورسی نەبوو. پیاوە ئیختیارەکە لە دواوە هاواری کردی بێ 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 جەلال زاهیر بێ وەرە لای من. کاک زاهیر بەسەر خۆیان نەهێنا و تەنانەت چۆن ئەڵێی پیاوە ئەختیارەکەشی تەریق نەکردەوە بڵێ نەخێر من ناوم زاهیر جەلالە، من ناوم جەلال زاهیر نییە. ئەوە هەر زۆر یادگارێکی زۆر جوان بوو. هەموو جارێک منیش جاری وای لێم تێگەچێ لەواتی پێ دڵم کاک زاهیر خەریکە پێ دڵم کاک جەلال. ئەجا خۆ لە رادیۆی مەڵبەند وەختی خۆی نییە نەوەتەکان بوو کاسێتێکم برد، ئەو کاتە باوی کاسێت بوو، سیدی شتی وان نەبوو. کاسێتێکم برد هی ساڵی 88 بوو، نا عەفو، هین دوای نەوەتەکان بوو، 94 بوو، شتێکی وا بوو. کاسێتێکم برد و بردم بە رادیۆ پێشکەشم کردن، جا ئەگەڕام بەسەر رادیۆکانە پێشکەش هەموو رادیۆکانمان کرد لە ئازادی و لە جەماوەر و ئەمانە، لە رادیۆ هەرێم بوو. بەڵام یامە دەست بەڕێوەبەری رادیۆکە و بردە ژووری یای بە بێژەرەکە و بۆی نووسی ئەمە هەدی کاک زاهیرە. وەڵا ئێستا بێژەرەکەش وتی، خۆشەویستان ئێستاش لەم بەرنامەیە ئاگادارتانەکەینەوە هونەرمەند جەلال زاهیر ئەم کاسەتەی پێشکەش کردین. تیش خۆی وەستا خۆی بێدەنگ. وەڵاهی با کاک زاهیری نەکەمان بۆ بڵێ دووانەکەی شوێن ماڵە گەورە سەرخوار ئەڕۆن بە پێچ دەورە. دەی زاهیری برام. بۆی نەکەما بۆ ناڵی کاکە دەردم ئەوە بۆ ما بۆ بۆچی نالی کاکە؟ کاکە واز بێ ناوی کاک بەرهەم ئەڵێم ئەو غەریبە تۆ چی؟ دوورترە؟ ئێستا فەقیر لای ئەو ڕۆژە، لای ئەو ڕۆژە تا حەزی کرد خەوتە. ئەزانی دوێنێ ئێمەیە؟ لای ئەو دوێنێیە. ئاخر لە دوا عەینەن سەعاتی شێتخانەکە لە دوام. تۆ پێم بڵێ دوێنێ یا دوێنێ ئێمە یا سبەینێ؟ جا بۆ خوا خۆشم نادا. گشت ئەو مرواریانەی ڕۆژانێک بە گەرمی نیشتیمانەوە بوون و غوربەت دایبڕیون، لەم بەرنامەیەدا کۆیان دەکەینەوە و دەیانکەینەوە بە گەرمی نیشتیمانەوە گەر بۆ چەند ساتێکیش بێت. ڕۆژیان کاک زانای مەحموەژار ئەوە ئێستا هاتەوە یادم، یەکێ لە یادەوەریەکان تازە ئاوازێکی دانابوو بۆ کاک بورهان مەجید کاتی خۆی، ئەگەر هەڵە نەبم زوڵفت شۆڕکەوە، پێم وابێ ئەو گۆرانیە بوو. من زۆر ئەو گۆرانیە زۆر خۆش بوو بەلامەوە. لە شوێنی تیپی مۆسیقای سلێمانی کە چووم کاک زانا بە تاقی تەنیا خەریکی پرۆڤە بوو، کە چوومە ژوورێ ئەمانە قسەمان کرد، وتم ئەرێ کاکە تۆ ئەم ئێحساسە جوانە لە کوێ بوو؟ ئەم شتە جوانە؟ وتی کام؟ وتم ئەو گۆرانی کاک بورهان بەڕاستی گۆرانیە زۆرم حەز لە وتی وەرە کاکە وەرە برمێ بالکۆنەکەەوە. اینجا بالکۆنەکەی تیپی مۆسیقای سلێمانی لەسەر هینەکە بوو ژێر پردەکە لەوێ. وتی جۆل لە هیچە؟ وتم وەکو چی؟ لەوێ زۆر دەنگە دەنگ و ئەوە بەوەنێ و وتی ئەی جۆل لێ نییە لێ ڕۆن کیلۆی بە 85 دینار، یعنی ئەوە حسابی نییە کە من شتی وا بکەم. بەڕاستی ئەوە ئەو یادەوەریانە قەت بیر ناچن بەڕاستی. کاک زاهیر من لە نەوەتەکانە ئەوە نەبوو ڕۆژە سیارەی تاک ئیشێکە ڕۆژە سیارەی جووت ئیشێکە شتێکی وا هەبوو. هەستام چوون بۆ هەولێر، چوون بۆ هەولێر خۆ ئەوسا لە ڕوون ناها عینەشی لە چاوکە عینەشیشی ڕەشێ لە چاو کریان و بەخوا ئەمە فشەکەرە پۆز لێ ئەی کاکە هەتاو شوێری کاکە چاو مێشێ بە هەتاو چاو مێشێ. ئێستاش بۆ لای دکتۆر لە چەند ساڵەوە عینەشی ڕەشە چاوەکەی وتم وەڵا قەت وەڵا قەت لە چاوم نەکردووە چونکە عەیب بوو لای عەیب نەبوو. دوای کابرایەکی بە تەمەن لە تەنیشتەوە ئەوەنێک کراونەکانە چون بۆ هەولێر هاوارێ کرد هەولێر لە کەس نەزانەوە. ئەیجا. منی شوم وتی کاکە گیان من پەلەم هەبێ بڕۆم لەبەرەوە نەفەری کە نایەتە پێشەوە، دوو ژن و پیاوێکیش لە دواوە بوون لە دوای سارەکە من چوم دانیشتم و جانتایەکە پێ بخستمە پشتی لەگەڵ کابرا منی ناناس. وەڵا کاسێتێکی منی خستە سەر تەجیلەکە خۆشی وردەوەدە لەگەڵ ئەیوتەوە کاسێت تەواو بووم جارە هەڵی گێڕا ناوێ جارێکی تر منیش ئاوا سەیرێکم کرد وتم ئەرێوە تاقەتت نەچوو لەم دەنگە؟ کابرا ئاوا یەک ڕووی تێکردم جا ڕەمەزانیش بوو. وڵا لەبەر خۆفی خوا نەبایە بە یەک لەقە هەڵمایتە خوارد. وتم بۆ خاڵە؟ وتی ئەمەیە دەنگ. ئەمە ناسم نەوەڵا نایناسم بۆچی وتی کاکە ئەمە ئەم سەگ بابە دەنگی زۆر خۆشە سەگ بابە دەنگی زۆر خۆشە وتی ژنەیشی پێ بەرم دەنگیشی خۆشە کە گەشتی هەولێر دەهات باوەشی کاکە دەموتی کاکە من زۆرم حەز لەم دەنگ بۆیە قسەیان کرد بەخوا گینا برا گەورەی تو لە قەوتم دەوەڵای ئەوە کە ئەو گۆرانێ بۆڵە جەنابم تر ئەمەنە بە زۆر پارەکەی کردەوە بە گیفا مایە من هەر پارەی سەفەرەکەی لێوە ناکەم حاجە ڕۆگەردنە ئازا بێ خوا حافیز بێ خەڵک ئاوا بۆ سەکاک ئێمە کوا کێ دەموچاوی ناسین کەس دەموچاوی ناناسین بەس جوانە دەنگەکە ئەگەر ئێستا ئەگەر دوانزە جوانکاری و نەکرد بێ و کۆمەڵێ شت هەیە نەو کردبێ لەسەر تەلەڤیزیۆن هەر وەرێ ناکەن هەر بەو ناوە. بەڵام جوانی ئەو جیلەی بەڕێزتان کاک بەرەم گیان کاک زاهیر کاک دانا قورسی سەنگینێکی خۆی تا ئێسەش ماوەتەوە لە لای زۆرینەی کەس. و من هەموو جارێک ئەڵێم وا مەزانن مەسەلەن زۆر بانگ هێشتی بەرنمەکان ناکرێن هەیانە ناگەن پێتان هەیانە لە ڕوویان نایە بڵێ ئەڵێم معنی هەنێک جار زۆر هونەرمەند دووبارە ئەبێتەوە لەگەڵ ڕێزما کە هیچی پێ نییە بەڵام ئەم هێندە گەورەیان کردووە لە بەردەمی خەڵکا کردوانە بە هونەرمەندی گەورە و ڕەسەنی کورد و فلان و فیسار لە ئەسڵا ئەگەر لی بکۆڵیتەوە ببەخشن ئەوە بەوانە ناوترێ هونەرمەند ئەوانە تەنها دەنگبێژێکن یاخود نازانم با تکایە هین نەکەین مۆزعەکە تێک نین بابەتی خۆمان زۆر خۆش بوو لە قسەی خۆش پێم خۆشە قسەکەی جەنابت تەواوە یعنی ئێمە جیلێکین یعنی هەمومان هەرێکی تاموچێکی خۆی هەیە تەشبیان هەیە چۆن فاسەلیا بە تامی خۆی بامێ بە تامی خۆی کولەکە بە هەرکە تامێکمان هەیە بەڵام بۆچی لە دەستگایکی ڕاگەیاندنەوە یەکێ لەو ڕفیقانەی ئێمە بکرێ شای گۆرانی بێژ بکرێ بە نازام عقەری گۆرانی وتن بکرێ بە گەرویەک نازام پڕ لە چێ لە چی چێخ بۆ کاکە واللهی منیش وەکو گۆرانی بێژم واللهی منیش وەکو توانای ئەوم پێ بۆ ئەو گەورە کرێتەوە بۆ من ئاوە بمێن بۆ بەرهەم ئاوە بمێن، بۆ دانا ئاوە. من ئەم بەرنامەیە بیرۆکەی خۆمە چی ئەم بیرۆکەیەم بۆ هات سەیرەکەی ئەچیتەوە کوردستان ئێمە مانگێک ئیجازەمان هەیە هەتا ئەو مانگە چاوەڕێی یەکێک لە تەلەڤزیۆنەکان بانگهێشتت کەن یان زۆر بەلامەوە عیب بوو من بچم بە تەلەڤزیۆنەکان بڵێم کاکە هاتوومەتەوە ئەم قابلەیەکم کەن یا زۆر پێم ناخۆش بوو لەبەرەوە وتم نە ئەوان بۆ خۆیان وازیان لێ بێنە ئێمە لێرەوە ئەم کارە ئەەکەین ئەمە چۆن مەڵی هەر بۆ چۆن جارانیان و پێشمەرگە لە ناو شارا بە دزیەوە کاری خۆی کرد منیش بە وردە وردە بەپێی هاوکاری ئەو هاوکارەکانم ئەم بەرنمەیەم کردو ئەوە تا جارجارە مرواریەکی جوان لە خوربەتەوە کی ئەی و من ڕۆژە لە ڕۆژان لەگەڵ کاک بەرهەمان لە ئەمریکاوە لەسەر مێزێ کۆبوونەوە بکەن کی ئەی و کاکدانا لە ئەڵمانیاوە بگرم کی ئەی و بەڕێزتان ئەتوانین ئاوا میتینێ بکەین لەسەر مێزێک باسی ئەم خەسڵەتانەی خۆمان بکەین بەڕاستی. من زۆر زۆرم پێخۆشە چونکە ئێستا وازانم من لە ئەڵمانیام لە بەریتانیام لە ئەمریکام واز وا خۆم وا بینمەوە کە ئیشەڵا بەرنامەیە بینرا ئەو کەسانەی کەوا هەواداری زاهیر جەلال و بەرهەم حەسەن و دانا غەنی و ئەم جەنابیشن یعنی بەڕاستی ئێمە زینوو بینەوە لای ئەوان کە زینوو بینەوە لای ئەوان هەر زینوو کاک زاهیریان بە دەلیلی ئەوەی کە گۆرانیەکانمان لەسەر زاری گەنجەکانمانەوە ترێتەوە کەوابێ هێشتا نەمردوون زینوین زۆر دڵنیابە لەوە. کەواتە بەو بۆنەیەوە ئەمەل خان گۆرانی دەریامان بۆ بڵێ. من چاوەڕێم لە ئێوە پرسم یەکی گۆرانی بڵێن. باشە من مەقعد ئەوەی کاک بەرهەم داوای کرد لە دوای من کاکە بەرهەم دودای کاک بەرهەم با دانە غەنی گۆرانی نەڵێت. مادام وایە کەمجار کاک دانا گۆرانی بڵێ. کاک دانا شتێکمان بۆ بڵێ. ئەوە بۆ واتان لێ کرد؟ قەی ناکە با لە تۆ دەست پێ بکەین کاکە. چی مەرحەم ناکە لە چاو دانا گیان جارا مەرحەمیان نەکرد چاومان خۆمان زیۆ بۆ یەک ئاخر کەس ئەمە گۆرانیە بیرە دەرزیلیان هی مەکتەب دەرزیلانی مەکتەب. بڕواتان بێ بەیانی پشووە لای ئێمە کاتیش درەنگ بوو کەمێک ئەوە مەگەر مەگەر هەر ئەها هەر چۆنێک بێ شتێک بڵێین بەسەر چی بڵێم؟ کاک بفەرموو بۆی کات لای تۆ درەنگتر نەڕوا لەسەر ڕێگەی گەڕانەوەم لەسەر ڕێگەی گەڕانەوەم فەرموو دڵمان پاک بوو کاک زاهیر. لەسەر ڕێگەی گەڕانەوەم حەزەکەم باسی ئەوەش بکەم لەسەر ڕێگەی گەڕانەوەم ساڵی 87 1987 تۆمار کراوە ئەو کاتێک کە ویستمان تەسویری بکەین هەر لەسەر قسەکانی ئێوەی خۆشەویستە هاوڕێیان ئەو گۆرانیە ڕێگەی پێ نێرا بەڕاستی بڵاویش بێتەوە لەسەر ڕێگەی گەڕام چونکە هۆنراوەی مامۆستا شێرکۆ بێکەسی نەمر و زیندووە و ئاوازی هونەرمەندی جوانەمەر کاروان عوسمانە لە ڕاستیە ئەو گۆرانیە ئیتر تۆماریش کرابوو. لە ئەوسا شریت بڵێن شریتێکی ئەلبومێکی هەمەڕەنگ کاک ناسر تازە هینەکەی ناردە بۆ دێم و دێم و ئەو دوو گۆرانی بەیەکەوە نارد بۆ لەگە مەقامەکە. کاک ئاسۆی تۆمارگای ڕۆزا وتی دانا جان منم گۆرانێ مادەم موافقەتی بۆ نەکراوە ئەیکەمە ئەو کاسێتەوە. فعلا لەگەڵ ئەو کاسێتا ڕۆی هەتا وەکو مدەیەکی درێژیش زۆر کەس نەیەزانی کەەوە گۆرانی منە، وایان زانی هەر لەگەڵ ئەو نەوعاتا هاتوو هەروە بڵاو کرایەوە. حتا کە چوومە هەولێریش، لە هەولێریش هەنێ برادەر لەوێ هونەرمەندان پێشنیاری ئەوەیان کرد کە من ئەو گۆرانیە بڵێمەوە. بەڕاستی کەوتم سیر بوو بەلایەنەوە، وتیان کاکە ئەم گۆرانیە بە یەکێکە بە ناوی یەکێکەوە هاتۆتە لای ئێمە، بەهەر حاڵ بەسەر چاو من گۆرانیەکەتان بۆ ئەڵێم. سیر بیرمان بە بەرەو ڕاستەکەی، فەرموو گۆرانیەکەمان بۆ بڵێ. لەسەر ڕێگەی گەڕانەوەم چی بێ دیاری سەرداناوم بۆ نەورۆزی ئەم بەهارە چی پەسەندی یادگارە بۆ نەورۆزی ئەم بەهارە چی پەسەندی یادگارە ئەو گوڵە ئاستێرەی سنگە لە دووراوە چاوداگیرێ ئەو گوڵە ئاستێرەی سنگە لە دووراوە چاوداگیرێ دڵێ چیت کرد کە درەنگە خاوەناکەم هەڵێ مەگیرێ دڵێ چیت کرد کە درەنگە خاوەناکەم هەڵێ مەگیرێ ئەو ملوانکایە پێماڵێ بۆ گەردێنی گەلێ جوانم ئەو ملوانکایە پێماڵێ بۆ گەردێنی گەلێ جوانم زۆر دەمێکە چاوەڕوانی دەس و دڵی دڵدارانم زۆر دەمێکە چاوەڕوانی دەس و دڵی دڵاران. سەلامەتێکە. کاک زاهیر سەرە هاتە سەر بەڕێزتان. ئەوە داخوازی کاکە بەرهەم جێبەجێەکەم. دواوانەکەی شوێن ماڵە گەورە دواوانەکەی شوێن ماڵە گەورە سەرەو خوارە ڕۆی بە پێچ و دەورە تۆ باڕووناکی وێنەی بلووری ئاوی زیندەگی گەشارە زووری لە ڕاگوزەرتا بە دڵی پڕغەمە ڕۆژی ڕووناکم لێ بووە بەتەمە ئەناڵم ئەڵێم تۆوەگاوێنەی بۆ شوێن دەستکردی کردگار وێنەی بۆ شوێ منان وێنی وێنەی فۆتۆگراف وێنەی شیرینی نازدارانی جاف. ئەو ماویشێتی بەڵام قەیناک بۆی سەری کاک بەرهەم بێت. خەریک بوو دەستمانە کرد بە گریانەوە نەبوو ئەحساس وت کاک زاهیر گیان دەستەکانت خۆش. ئەوە بۆیە وتم ئەو گۆرانیە دابڕانی نابێ بکەین. وایە وایە ڕاستە. هەر بژی دەست و چاو خۆش بێ کاک جەلال جان. من مەمنون. کاک غەنی زۆر سپاس. مادەم بەرنامەکەمان باسی غوربەتەکە من مەقامێکم هەیە بۆ غوربەت چەند دێڕێکە. باشە فەرموو. ئەگەر تو لێرە مردم تخوا بمدەنە داوس خوڕەی ئاوێ. ئەگەر تو لێرە مردم بمدەنا دەست خوڕەی ئاوێ. لە پێشیناونم بیستوواڵێن غەریب، لە پێشینانم بیستوواڵێن غەریب، کفن و گۆڕ و تەڵقینی ناوێ. بەشکم گڤەی باو شەپۆلی ئاو بمباتەوە بەرەو تەنجەرۆ سیروان، یاخود پەلکێشم کە بۆ کەناری چەمی ڕێزان. هەرەو کەوتە خوێن و ئێسکم بە بناری شار لە خاچم دەن هەموو لاوەشەم بمبەنەوە بۆ سەر چنار. بمرم. وانەکە تەمەن درێژ بی. دڵم تەنگ کرد، بم داوا لێبوردن نەکەم. تر دەسەڵاتی کەس نییە کاک بەرەم گیان، ئێمە کەوتوینەتە غەریبیەوە، هەر کەسە و شانسی خۆی. جاری وایە کە ئێمە لە دەست غەریبێ ناڵێنین، ئەڵێنەی بۆ نایەنەوە. بەڕاستی ئێمە وامان لێ هاتووە بە دەردی کورد دەڵێ لە هەردوو بەهارەکە بووین، دێینەوە لە کوردستانە پێمان ئەڵێن هەندەرانەکان، دێین لە کە لێرە لە غوربەت پێمان ئەڵێن فۆرنا، یعنی لە هەردوو حاڵەتەکە هەر غەریبین. هەر بەڕاستی لێکدابڕانێک بۆ هەم لێرە و هەم لێ، بۆیە هەمیشە وا هەوڵە دەین سۆزێک بدۆزینەوە، کەمێک چۆنەڵی بنیشێنەوە بە یادگارەکانی نیشتمان. طبعا من زۆر سپاستانەکەم، بەڕاستی ئێمە هاتینە کۆتایی بەرنامە. بەداخەوە ئەبێ بڵین دانیشتن و گفتوگۆکردن لەگەڵ ئەم هونەرمەندە ئەزیزانە تام و چێژی تایبەتی خۆی هەیە. زۆر زۆر سپاسانەکەم بۆ ئەو کاتە زۆرە. طبعا داوای لێبوردنەکەین لە کاگ بەرهەم بە تایبەتی و لە کاک دانا، لەبەروی ئێمە زۆر وەستاین لەسەر کاک زاهیر جەلال، خەریبی بڵام جەلال زاهیر. خێنا سەعی کوردن. زۆر سپاسەکەم. هیوادارین گەر بۆ چەند ساتێکیش بێ کەمێک دوورمان خستبێتنەوە لە دڵەڕاوکێ و لە کۆرۆنا و ڤایرۆس و کەرەنتین و ئەم شتانە دوورمان خستبێتنەوە. زۆر لە دڵەوە ئەخوازین ئەگەر بۆ چەند ساتێکیش بێ خەندە و خۆشیمان خستبێتە سەر حەساری ماڵەکانتان، سەر لێوتان، سەر ڕۆح و دڵتان. بەڕاستی ئێمە بە ئێوە جوانین. زۆر سپاستانەکەین. ڕێزی ئەمەلی سەعید کوردە قبول کەن لەگەڵ ستافی بەرنامەی مروارەکانی غوربەت، کاک ئاسۆ حەسەن بە تایبەتی لەبەرەوەی لەگەڵ ماناوی زۆر هاوکارە و زۆر هیلاک بووە. خواتان لەگەڵ ئومێ دەکەین ئەگەر لای ئێمە شەوە، لای ئێوە ئێوارەی، لای ئێوە بەیانیە، لە کات و ساتێکی خۆشتان هەبێ. خواتان لەگەڵ بێ. زۆر زۆر سپاس. ئێمە سپاسی ئێوە. سپاس، سپاس. ئاسۆ ڕەش و سپی. قسەی خۆی کرد. پێبکەنە. گشت ئەو مرواریانەی ڕۆژانێک بە گەرمی نیشتیمانەوە بوون و غوربەت دایبڕیون، لەم بەرنامەیەدا کۆیان دەکەینەوە و دەیانکەینەوە بە گەرمی نیشتیمانەوە گەر بۆ چەند ساتێکیش بێت.